بردەوامیە قەیرانێن دارایی لە باشووری کوردستانێ وڵاتیان قەزایە سێمێلێ دلگرانکرینە ئەو دبێژن ئەم بتەمامیش لای حکومەتی ڤاهاتینە پشتگوهاڤێتن و ئەو قەزایەش هەموو خزمەتگوزاریانشی بێبەهرە بەری خۆدا سێمێلی ڕۆژ بۆ ڕۆژی سێمێل یاد بتە کاڤل هەر شارەعاکی هەبت خرابێت چێکرن نینە هەر مەشروعاکی هەبت سێمێلی نایەتاکرن خەڵکی سێمێل هەمی تشتا ئەو دیە ئەوەکەین حەقی گەنجن مەرڤێگێکدن گەنجن مە نەشنە ئەوروپا شۆلا بۆ گەنجا بکەن ئەودیا بۆ گەنجا بکەن ئەڤە هەمی درەوە مام ئەڤە پێگوتێ ئەڤە مەش باب و بابیرت خا فێر بۆین ئەڤێ تا چاوانە چ ماڵن چ خزمەت نەکرین ئەمە هەمی کلاواتە هەرێکە و سەر کورسیکا خۆب گرێتەوە هەرێکە بشتە ئەز و کەس دینە هەمی کلاوات سەختی و گرانیە ژیانێ ئەفگەنجا دبوهارە ژیەویدا عینایە سەرجادێ بۆ فرۆتنە کەسکاتیێ تاکو و ژەمەک خوارن بۆ ماڵاخوا دابین بکات خودی ژیان یاب زەحمەت کردی گەلەک یعنی سحر حتی وەری کادی ده هزارا شول کەین ئەوان یعنی راتب نامین نەماینە و ئەم هەرێکی کار نەمایە و بەرەنگی راتب هاتن شریکە هەبوون شولێ باش بن و کە نینە قەیرانێن دارایی تا چەند کار دەکردن سەر ڕەوشە وڵاتیان کردی لە سێمێلێ خودی گەلەک یعنی بگافکێ بەرەنگی ئەمێ بگای بژین کەرەس ڕەبعێ بوو نوکە هەشت ده هەزارانە یعنی شول نەمایە مەجبورن هەمی هەمی تشتی ئەرزان بوو یعنی شول نەمایەوەگی بەرێ چاودێرەکی سیاسیژی دەبێژە چوو گرنگی بە قەزایە سێمێلێ نەهاتیەدان و بەسەدان گەنج بێکارن بەیەک و حکومەت دەلیڤێن کار و دامەزراندنێ بۆ وانە دابین بکات وەکی قەزا ئەکید وەکی قەزای هاتی هەژمارتن ئەکید بەس نسبەتی دام و دەزگێت حکومەتی هەمی تشتێک تێدا مەوجودە بجرد بس خزمت گوزاری نت آستی پیوستن ام محتاج خزمت گوزاریانه بو سیمیلی وکی قزایک و گلک شباب ما تاین وگاو بطالم بیکارن یعنی هم هیوید کن دوی بواری دف جحیل بین دام زراندن هر بواری کی بد یعنی هر جه کی بد قزایا سیمیلی بدوریا دو کیلومتران دکویتا روش آوائی دهوکه وقت آوائی باجارو باجاروکن دنین هریما کردستانه ژبەر سیاسەتاش کەستن خواری یا حزبێن دەستهەڵاتدار دە 26 ساڵێن دەرباس بوویندا ژنەبوونا خزمەتگوزاریان و چەندین ئاریشێن دن دنالینە مازن شنگالی کێنێن قەزایە سێمێل